لمێژووی دوورودرێژی ئیسلامە لە یەکەم ئیسلام و تایەستی یەک دەستنیە لەم دەستە پاکتر بێ لە یەکەم ئیسلام و تایەستی یەک دەستنیە لەم دەستە پاکتر بێ یەک ئیسلامیە دەستی لە دەستی من پاکتر بێ یەک ئیسلامیە دەستی لە دەستی من پاکتر بێ الله لا إله إلا هو الحي القيوم نزل عليك الكتاب بالحق مصدقا